الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی حبیبه الامین. بینەران و بیسەرانی کانگای ئەدەب لە هەر جێگایەکی بن، ڕەحمەت و بەرەکەتی خودای بڕژێتە سەر قەلب و دەروون و ئینشاءاللە. خۆشەویستان، تاعەت و عیبادات و قبوڵ بێ دەو مانگە پیرۆزەیدا و حەق تەعالا بنگەیەنێ بە ڕەزایەتی خۆی ئینشاءاللە. ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خودای لێ بێ دە فەرمایشێکی زێڕیندا نەقلێکم بۆ دەکات لە ئەصحابی پێغەمبەری خودای صلی الله تعالی علیه وسلم. ئەبوو مسلمی خەولانی دەگێڕێتەوە، لە مزگەوتێ چاوم لە جەوانێکی خۆشسیما دەکرد، لێی چوومە پێشێ، خەڵک هەر پرسیاری شەرعیان لێ دەکرد، چاوم لێ دەکرد هەتا دوو بە دوو بووین. کوتی بۆ چاوم لێ دەکەی؟ کوتی وەڵڵاهی خۆشم دەوێی. دەکوتی ڕاوەستە بە مزگێنێکت بدەم. حەزرەتی معازی کوڕی جەبەل بوو، فەرمووی خۆشەویستم حەزرەتی ڕەسوڵ صلی اللە تعالی علیه وسلم ئەمر دەفەرمێت ئەو کەسانەی کە لەبەر خاتری خودای یەکتریان خۆش دەوێت، خوداوەندی تبارک و تعالی دە قیامەتێدا مەنابرێکیان لە نور بۆ ساز دەکات، مینبەرهایەکی بڵیندیان لە نور بۆ ساز دەکات کە حەتتا ئەنبیاکان و سدیقەکانیش غیبتەیان پێدەخۆن، ئارەزوو دەکەن ئای خودا لەو مینبەرە نورانیانەش بدا بەما. ئەمە ئەوە نەسیبی ئەو کەسانەیە کە لەبەر خاتری خودای یەکتریان خۆش دەوێت. ئەبوو مسلمی خەولانی ئەو فەرمایشەی حەزرەتی معازی بە حەدێک پێ خۆش بوو و دەرکەوت لە مزگەوتێ چووە دەرێ، گەیشتە سەحابەیەکی دیکە، فەرمووی ئیجازە دەدەی مزگێنێکی زۆر خۆشت بۆ بگێڕمەوە دە مۆریدی حب و خۆشەویستیدا؟ عوبادە کە ئەو سەحابە بوو فەرمووی ڕاوەستە با ئەمن مزگێنێکت لەسەر حب و خۆشەویستی لەبەر خاتری خودای پێ بڵێم. حەزرەتی ڕەسوڵ صلی اللە تعالی علیه وسلم دە فەرمایشێکدا نەقڵ لە حەق تعالی دەفەرمێت کە حەق تعالی دەفەرمێت وجبت محبتی للمتحابین فیا، واجب بووە محبەتی من، فەرز بووە محبەتی من بۆ کەسانەی کە لەبەر من یەکتریان خۆش دەوێت. کردگاری عەزیم الشأن خودای جەهانیان خۆشی دەوێ ئەو کەسەی کە لەبەر وی یەکتریان خۆش دەوێت. چ شەڕەفێک و گەورەیەک، چ مەقامێکی عەزیم ساز دێ بەوەی کە ئەمە لەبەر خودای یەکترم خۆش بوێت. میسداقی یەکتر خۆشەویستن لەبەر خودای ئەوەیە کە ئەمە یەکتر ناڕەحەت نەکەین، یەکتر نەبوغزێنین، دڵی یەکتر نەڕەنجێنین، حەقی یەکتر زایە نەکەین، مافەکانی یەکتر پێشێل نەکەین. و ئەوەش هەمووی لەبەر خاتری خودای بێت. ئەگەر دایک و بابت لەبەر خاتری خودای خۆش بوێت قەت قەت لێیان وەڕەز نابی. ئەگەر ژن و منداڵت لەبەر خودای خۆش بوێت قەت ئەزیەت و ئازاریان نادەی و لێیان وەڕەز نابی. ئەگەر جیرانەکانت لەبەر خاتری خودای خۆش دەبێت کوا کەنجێ دەتوانی ئەزیەتیان بکەی و ئازاریان بدەی؟ نا، لەبەر عیشق و محبەت و سۆزی حەق تەعالای کارەکانن بەر ویفقی موراد دەچنە پێشێ، ئینسانی دەچنە پێشێ، ئەخلاقی دەچنە پێشێ. خۆشا بە حاڵی ئەو کەسانەی کە دەرکی ئەو مەقامان کردووە، ژیانیان لەسەر محبەتی حەق تەعالای بەرنامە ڕزی کردووە و خەڵکیان لەبەر خاتری خودای خۆش دەوێت. ئازیزانم لە ئاسمانی پیرانشارین. تا بەرنامەیەکی دیکە و دیدارێکی دیکە، ئازیزان و خۆشەویستان و سەروەرانن بە خوداوەندی ئاسمانەکان دەسپێرین. والسلام علیکم ورحمة الله وبركاته.